شتێکی ڕوونە خورما چەندین پێکاتەی خۆراکی گرنگی تێدایە و چەندین سوودی تەندروستی هەیە. دکتۆر فاروق تاهیر، ڕاوێژکاری پزیشکی جێگرەوە و پسپۆڕ لە چارەسەر بە گژوگیا ڕایدەگەیەنێت خواردنی حەوت دەنگ خورما بە سکی ناشتە ئەم سوودانەی لای خوارەوەی هەیە بۆ جەستە. ڕێگری دەکات لە توشبوون بە نەخۆشی ئەلزایمەر و مێشک و یادگە بەهێز دەکات. کرداری هەرس ئاسان دەکات و سیستەمی هەرسکردن باشتر دەکات. چارەسەری قەبزیش دەکات. دڵ و دەمارە خوێنبەرەکان لە نەخۆشیەکانی دڵ دەپارێزێت. ڕێگری دەکات لە فشەڵبوونی ئێسک و ماسورکەکان و ئێسک بەهێز دەکات. یارمەتی چارەسەرکردنی برینی گەدە دەدات. یارمەتی بەهێزکردنی چاو دەدات و ڕێگرە لە توشبوون بە شەوچۆری و لەگەڵ هەڵکشانی تەمەنیشدا شەوچۆری کەم دەکاتەوە. خورما ڕێژەیەکی زۆر مادەی ئاسنی تێدایە، بۆیە یارمەتی زیادکردنی خوێن دەدات و ڕێگرە لە کەمبوونەوەی. یارمەتی چارەسەرکردنی هەوکردن لە کۆئەندامی دەمار و مێشکدا دەدات. مادەی فلۆرایدی تێدایە کە ڕێگری دەکات لە کلۆربوونی ددان. بە هەمان شێوە پوکیش بەهێز دەکات. ڕێژەیەکی زۆر لە دژە ئۆکسانەکانی تێدایە، بۆیە ڕێگری دەکات لە توشبوونی جەستە بە نەخۆشی شێرپەنجە. بۆ بینینی ڤیدیۆی زیاتر سەبسکرایبی کەناڵی یوتیوبی دوا ڕۆژ نێت بکە.